هەزار ئەز ژ وی جانی خوەم بوومە بێزار. لە کاک میکایلەوە بەڵێ؟ بەڵێ. دکتۆرە بەڵێ؟ بەڵێ بەس وەختی گۆرانی دەڵێ با چاوی نەچوقێنی بکاتەوە. مامۆستا خۆشترە ئەژ یەکیش وان کەسە وەختت بێ چاوت خۆ نابە خۆشە چۆنە تۆ کەس نەبینیت خۆشە مرۆڤ کەسێ نەبین دەخ دەستە مامۆستا جەنابت دەنگ خۆشە گەلە ئۆکەی میرا تۆ بەڵێ زۆر باشە زۆر باشە پێنج بەڵێت وەرگر فەرموو وەرە کارتی خۆت. وەرە وەرە بزانم چیت کرد وەرە پیرۆزە کارتم بینی لێ بەدەستەوە کارتم بینیوە بەدەستیەوە یەکەم کەس بووی یەکەم کەس بوو پیرۆزە بەتەمای چۆن خۆت ئامادەکەی بۆ دواتر و دواتر قۆناغەکانی دواتر حەزەکەم لە ئێستاکەوە ئامادەمە بەس نازانی مەرحەلەکانی کە چ دەبێت وچی چون باش بووم بەس وچی دەستم پێ کرد هەستم کرد هەموو قەلبم دەلەرزی بەس ئەنی هەر دەمویست کۆنترۆل خۆم کە بەس باش بووم بەس دکتۆر بەڵقیس پێی گوتم کە لە گۆرانی چاوم قەپات نەکەم لۆی کە بتوانم زیاتر عنی پێشکەش سەرکەوتوو بی زۆر سپاس زۆر دەکەم. پێم خۆشە زۆر سپاس مەیکەم دەکەم. بەشدار ببوو وەرگیرا.